گوڵ خاڵۆ و ئەی شەماڵ ئەی شەماڵ و عالەم فەقیرە و باڵە خۆشەکە پڕبینەرترین ڤیدیۆکانی 2024 بوون. سلاوتان لێبێ. با سەیری کاتژمێرەکەم بکەم و بزانم چەنی ماوە. چەند کاتژمێرێکی کەم ماوە بۆ ئەوەی هەنگاو بنێین بۆ نێو ساڵی 2025 و ساڵی 2024 بەجێ بێڵین. ئنجا وەرن با باسی ئەو ڤیدیۆیانەتان بۆ بکەم کە لە 2024 trend بوون و لەسەر زمانی گەورە و بچووک گوێبیستی دەبوون. گوڵ خاڵۆ و خوشکە. گوڵ خاڵۆی نایەڵم مەحتاج بن نایەڵم مەحتاج بن حەتا من مابێتم نایەڵم مەحتاج بن ئێوە هەمووتان گوڵ خاڵۆن. زاکانی گوڵ خاڵۆ ناوی خوازراوی ئەو هاوڵاتیە بوو کە ڕۆژانە ڤیدیۆکانی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو دەکردەوە و هەمیشە خوشکەزاکانی و دایکی لەگەڵ بوو سفرەیەکی پڕ لە کەباب و گۆشت و تکە و باڵی بۆ ڕازاندبوونەوە دەیگوت بخۆن گوڵ خاڵۆی تا من مابێتم ناهێڵم موحتاج بن تەنانەت گەیشتە ئەو حاڵەتەی ژنی بۆ یەک لە خوشکەزاکانی هێنا و ئیتر ئەم ساڵە یەکێکە لە هەرە ترێندەکانی گوڵ خاڵۆ و خوشکەزاکانی بوو. ئەی شەماڵ ئەی شەماڵ منداڵە دەنگ. ئەی شەماڵ ئەی شەماڵ ئەی شەماڵ ئەی شەماڵ تەنیا کەوتووم لە ماڵ بێ کەس و بێ هەواڵ. خۆشەکە لە یەکێک لە ڤیستیڤاڵەکانی پارێزگای هەڵەبجە منداڵێکی دەنگ خۆش و خوێن شیرین لە چاوپێکەوتنێکی میدیایی گۆرانی ئەی ثەماڵ ئەی ثەماڵی گوتەوە ئیتر ئەوەندە بەس بوو تا ڤیدیۆکە بڵاو بوویەوە. بە درێژایی ساڵ ئەم ڤیدیۆیە trend بوو لە تۆڕە کۆمەڵایەتییەکان و ملیۆنان بینەری هەبوو. گەورە و بچووک بێ جیاوازی ئەو گۆرانییەیان دەگوتەوە. عالەم فەقیرە. 25. 25 باشە. زۆرە. زۆرە. عالەم چیە؟ عالەم فەقیرە. عالەم فەقیرە. 24. عالەم فەقیرە. 23. عالەم فەقیرە. 22. عالەم فەقیرە. 21. عالەم فەقیرە. سمبێ ڕەش. 20 و مەجال. چەند؟ 20 و مەجال. نا وەڵا عالەم فەقیرە. ئێ. 19 و مەجال. باشە فرۆشیار و خاوەن پێشانگایەکی ئۆتۆمبێل ماوەیەک بوو ڤیدیۆکانی لە تیکتۆک و تۆڕە کۆمەڵاتیەکان بڵاو دەکردەوە دوای ئەوەی لە گرتەیەکدا گفتوگۆ دروست دەبێت کە بەم شێوەیەیە 25 باشە نا عالەم فەقیرە 24 باشە نا عالەم فەقیرە 23 باشە نا عالەم چیە 22 باشە نا عالەم فەقیرە 19 و مەجال ئەمە یەکێک بوو لە هەرە ڤیدیۆ trend ەکان و کار گەیشتە ئەوەی چەندین کۆمپانیا بۆ ڕیکلام ئەو گفتوگۆیەیان بەکارهێنا تا کاڵاکانیان پڕ فرۆش بێت. ئێی هەی کورە باڵە خۆشەکەش هەرای نایەوە کابرا وەتەنی بێتام. هەمووان لە چەند دەرین لە کەرکوکی خۆشەویست لە باڵە خۆشکەی فاخیرەیری باڵە شازەکە باڵە بەتامەکە باڵە ئەسڵی ئەسڵی ئەسڵیەکە ماسیە خۆشەکەشمان هەیە شاز و باڵ تاقیکەرەوە لە خزمەت داینە. تام بوو کاکە باڵە خۆشەکەی فاخیر هەریری لە تەواوی پلاتفۆرمەکانی social media بوو بە trend کاکە وەڵاهی لە trend دەرچووبوو باڵە خۆشەکە بەسەری هەر کۆڵانێکدا دەچووی نووسرابوو باڵە خۆشەکە ئیتر فەلافلە خۆشەکە و سەر و پێ خۆشەکە و کولێرە خۆشەکە و هەتا ئاخیری هەمووی خۆشەکە بوو. ئیتر باڵە خۆشەکە هەرای نایەوە و سوود و زیانەکانی بوو بە trend و شەڕ و هەرا. لاوەنەیە trend ی ترم لەبیر چووبێتەوە چونکە ساڵی 2024 trend ەکان زۆر زۆر بوون. ئێوەش لە comment trend ێکی ئەمساڵ بنووسن.